نێت زۆر بەخێربێن. ئێستاش بانگێشتی بەڕێز بەرپرسی بواری هونەری وڵاتەکەمان دەکەین کە ساڵانێکە مەشخەڵی هونەر و کللتوری داگیرساندووە هونەری وەک پیشەیەک نا بەڵکو وەک ئەرکی ژیانی خۆی هەڵبژاردووە. بۆیە بەهاندانی گەرمی ئێوە بانگێشتی سەرۆکی کۆمەڵی هونەری میلی کوردستان کاک جەزای ساز دەکەین. بەڕێزیان بفەرموون. هەموولاکتان بەخێر بێن، سەرچاوانمان باندیەمان بەخێر بێن یاخوا بەخێر بێن لە ماڵە ساردەکانی خۆتانەوە کە ئێستا لە جیرفانی سارتانەوە لە هەناسەی سارتانەوە بۆ بێموچەیی و بۆ بێوەزعی خراپ و بۆ بارودۆخەی کە وڵات پێیان تێپەڕێ. ئێمە حەزمان کردم شەو بێن لەگەڵ ئێمە گەرم بنەوە بە گۆرانی بۆ مۆسیقا گەرم بنەوە بە خەجاڵاتی وەڵام کاڵم بەبێ بەرامبەر، چونکە لە زۆر شوێنەم یاداکرێت کە ناوێن ناوە شەوی یەڵدا لە زۆربەی ڕیستۆرانتی پێنجە سێرەکان بۆ خودا پێداوەکان ڕەنگە بلیتێ بە $100 و $50 و $100,000 بێت. لێرە ئێمە هەموو ساڵێک ئەم نەریتەمان داهێناوەمانەوێت ئەو شەوە بانگێشتان بکەین. دروشمەکەشمان ئەوە بۆ تومانە بە هیواین شنەبایەک بین بۆ ڕێوینەوەی خەمەکانتان، چکۆزانیت چەند دڵپەڕن چەند هەناسە ساردن خەڵکی وڵاتە بەدەست ئەو بارودۆخە نەخوازراوی کە هەیە لە وڵاتەیە. ئێمە زۆر حەزەکەین ئەم شەو هونەرەکەمان بخینە خزمەتی ئێوە. ئەم جەژنەی کە ئێستا ناوی پێشتر وتراوە شەوی یەڵدا و هەروەش بەرجێمان کەوتووە، ئێمە بێ سوپاسی کۆمەڵی کە لە پور و فۆلکلۆری کورد بکەین بە تایبەتی ئەو ڕابەرەیان کە ڕابەری فۆلکلۆر و کولتور و کە لە پورە مامۆستا محەممەدان و ستافەکەی کە لەگەڵایەتی دەستەی باڵاکەی چەندین ساڵە ئەیانێ ئەم نەریتە بگەڕێنەوە سەر کوردەوارەکەی خۆی. ئەم شەوی چلەیە کە شەوێکی کوردەواریە، کۆتا شەوی پاییزە و یەکەم شەوی زستانە. پێشتر من خودی خۆم بیرمێت پێش پەیدابوونی سۆشال میدیا و تەلەڤیزۆن و دیارە سەردەمی من تەلەڤیزۆنی شەبە، بەڵام تەلەڤیزۆن خۆتان نەزانن چیتیا بۆ هەر چەند سەعاتێک بۆ ڕەشوسپی بووە. پێش پەیدابوونی سەتەلایت و ئەم سۆشال میدیا و ئامێری پەیوەندیەکان خەڵک چەند خێزانێک لە ماڵەکانە کۆبوونەوە لەم شەوەیە باسووق و سجووق و هەنار و مێوژ و نۆک و چەرەسات پێشکەشەکرا. لەو شەوەیە یاری کڵاو کڵاوێن و گۆرانی و مۆسیقا و شعر و بەیت و بادورە و خوێندنەوەی چیرۆکە کوردەواریەکان وەکو خورشید و خاوەر و لەیل و مەجنون و شیرین و فەرهاد و ڕۆستەم و زۆرا بوو ئەم بابەتانە پێشکەشەکرا. دیارە ئەم نەریتار هەبووە لە کۆنی کوردەواریە و ئێمە چەندین ساڵە ئەگەر هەموو لایەنەکانی لێ دەرکەین وەکو هەندێک لایەنی ئاینی باسی ئەم شەوەکەن کە وەکو شەوی لەدایکبوونی خوداوەندی خۆرە و شەوی لەدایکبوونی میترایە، ئێمە واز ئەو شتانە هەمووی ئەهێنین تەنها ئامان زمانەوەی ئەم شەو ئێوە دڵی ئێوە شاد بکەین. ئەمانەیە بەڕاستی لەو بارودۆخەیە ئێمە ببین بە مایی بەخشینەوەی خۆشی و شادی بە ئێوە. سوپاسی دەستەی باڵای کۆمەڵی هونەری میلی کوردستان دەکەم و جارێک تر سوپاسی کۆمەڵی کە لە پور و فۆلکلۆری کورد دەکەم کە ئەم شەونامەیەکیشان ئامادەیە لێرە. هەموو ساڵێک لەم شەوەیە خۆی پێ بڵێ ڕۆژنامە، بەڵام مادەم بە شەوە پێشکەشەکرێ شەونامەکە کە بە ناوی چلەوەی پێشکەشەکەن و ئێمە ئەم شەو هەر لەم شەوە جوانەیە بەدەر لە هەموو چالاکیەکان چەند ڕێزێنانێکیش لە کۆتایی یا پێش کۆتایی پێشکەش بە چەند کەسێکی ماندووەکەین لەو بارەیە. سوپاستانەکەم بەخێر بێن. سپاس بۆ کاک جەزای ساز. ئێستاش بابەتێکی مێژووی گرنگ دەربارەی شەوچلە کە پارچە نووسینێکی سەرنجڕاکێشە لە نووسینی سەرکەوت عەلی حەبیب. ئەم بەرهەمە تایبەتە لەم مەراسیمە لەلایەن بەڕێز کاک ڕزگار ئەحمەد دەخوێنرێتەوە. بەڕێزیان بفەرموون. پاییزمان وا ڕۆی ئەم شەو چلەیە، چلە مەبەستمان شەوی چلەیە. پیرۆزبایی جەژنی چلەتان لێبێت. نووسینی سەرکەوت عەلی حەبیب. دەبێت لێمان ببورن کاک سەرکەوت داوامی فەرمی هەبوو لە زانکۆل لە هەولێر نەیتوانی بگەڕێتەوە. بۆ یەکەم شەوی زستان شەوی چلەیە. کورد نەک خاک و زمانەکەی پارچە پارچە کراوە و داگی کراوە بۆ نەو یادەکانیشی هەر بە دەردی خاک و زمانەکەی چووە، چونکە هەمیشە ماڵ لە کۆڵ بووە و باری شانی لە باری نیشتیمان قورستر بووە و نەیپەرژاوەتە سەر خەم ئازار بۆ نەو جەژنەکانی.
شوێن و پێگەی کوردستان و کاریگەری ئاینەکان و ململانەکان لە ناوچەکەدا کارێکی وای کردووە کە بۆ نەو جەژنی نەتەوە بە پێویست و حکمی دەسەڵاتداران گۆڕدراوە و بەکار هاتووە. سەرباری ئەوەش خۆمان کەم تەرخەم بووین و پیرەمێرد گوتەنی دائیم لەگەڵ یەک شەرمانە و هەرا هەڵۆ بە تیری پەڕی خۆی کوژرا. لە خۆرهەڵاتی ناوەڕاستدا کە کۆنترین شارستانی مرۆڤایەتی تێدا بووە و یاد و بۆنەکان گرنگی پێدراوە، زۆر بۆنە و جەژن زۆربەی نەتەوەکان خۆیان بە خاوەنی دەزانن، چونکە وابەستە و ڕەگی ئاینیان هەبووە و هەمیشە بە پێی گۆڕانکاری و ویستی سەردارەکانی ئەو ناوچەیە دەستکاری کراوە و زوڵمیان لێ کردووە و بۆ بەرژەوەندی خۆیان بەکاریان هێناوە. ئاینی میترا ئاینی کورد بووە، کەچی زەردەشت بە ئاینی کورد دادەنێت و لە کاتێکدا زەردەشت میترا بە هەریمەن و شەیتان دەناسیێنێت. ئاینی زەردەشت لەسەر بناغی ڕەتکردنەوەی میترا داڕێژرا و بە پێی ساڵنامە و ڕۆژی ژمێری کوردی لە یەکەم ڕۆژی مانگی ڕزبەر بەرامبەر بسوسەی مانگی ئەیلولە، هەروەها بە پێی ساڵنامەی شێخ حەسەنی گەڵەزەردە لە بسوسەی مانگی گەلاوێش بەرامبەر چواردەی مانگی ئەیلولە سەرەتای وەرزی پاییزە. وەرزی پاییز لە وڵاتی خۆمان کوردستان لە یەکەم ڕۆژی مانگی ڕزبەر کەسی ڕۆژە، پاشان مانگی گەڵاڕێزان خەزەڵوەر بەرامبەر بسوسەی تشینی یەکەم کەسی ڕۆژە، پاشان مانگی سەرماوەرز بەرامبەر بسودوی تشینی دووەم کەسی ڕۆژە. ئەم وەرزە کەشوهەواکی سارد و بەرانەویە و لە کەژ و شێوەکان وەکوی ئێستا بەفرباریوە. شەوی چلە کە دوا شەوی مانگی سەرماوەرز و یەکەم شەوی مانگی بەفرانبارە ڕێککەوتی بسودوی مانگی کانون یەکەمە، نەک بسویەکی مانگی کانون یەکەم کە هاوکات ڕۆژی لەدایکبوونی میترایە و لە نێو خەڵکیدا بە شەوی یەڵدا ناسراوە کە وشێکی سریانیە و بەواتای لەدایکبوون دەبێت. باسەکەمان لەوەوە سەرچاوی گرتووە، لێرە و لەوێ دەڵێن بۆ یەکەم شەوی وەرزی زستان شەوی چلەیە. بەڵێ بە پێی ڕۆژمێری زاینی میلادی یەکەم شەوی وەرزی زستانە، بەڵام بە پێی ڕۆژمێری کوردی یەکەم شەوی مانگی بەفرانبارە کە کەشێکی سارد و بارانایی و گلێرەیە و لە کەژ و شێوەکان بەفر دەبارێت. یەکەم شەو تا دەیەم شەوی مانگی دوای چلەی گەورەیە و سارترین و ڕۆژ و شەوەکانی ساڵە. 20 ڕۆژ و شەوی تر مانگەکە چلەی بچووکە، چونکە کەش و هەوا پلەی گەرمی دەگۆڕێت. لە کۆتاییدا ساڵ بە 9 مانگ و هەر مانگێک بە 40 شەو ڕۆژدانراوە، زستانیش بە چەند بەشێک دانراوە، بۆیە ژمارە چلیش لەوە سەرچاوی گرتووە. شەوی چلە درێژترین شەوی ساڵە، لە ساڵێکدا دوو جار درێژترین شەو و ڕۆژی ساڵ دروست دەبێت. لە سیوێکی مانگی جۆزەردان بەرامبەر بە سوێکی مانگی حوزەیران درێژترین ڕۆژی ساڵ و شەوەکەشی کە یەکی مانگی پوشپەر بەرامبەر بە بسودوی مانگی حوزەیران کورتترین شەوی ساڵەوە. شەوی چلەش درێژترین شەوی ساڵ و ڕۆژەکەیشی کورتترین ڕۆژی ساڵە. ئەمڕۆ ئەرچی نووسەر و ڕۆژنامەنووسانی کووردە کار بۆ زیندوو بەرزراگرتنی بووە نەو جەژنەکانی نەتەوەکەمان بکەن و خەمسارد و کەم تەرخەم نەبن لە یادکردنەوەی ئەو بۆنانەی ڕەجی قوڵیان هەیە و وەکو لاوەک و حەیران بە گەروی مێژووی کورددا شۆڕ بوونەتەوە. بەداخەوە نووسەر و شاعیرانمان بە دێڕەشیش باز لەم بۆ نەوشەوە درێژیان بە ناوی شەوی چلە نەکردووە کە ڕۆژگارێک بووە باب و باپیرانی ئێمە تا بەرەبەیان بێدار بوون و پێشوازیان لە خۆر کردووە. پیرەمێردی نەمر کە هەمیشە خەمخۆری خەمەکانی ئەم نەتەوەیە بووە، لە چەند شوێنێکدا ئاماژە بە شەوی چلە دەکات. حەزرەتی نالی شاعیر وەکو شەوی یەڵدا و درێژترین شەو دەفەرمێ شەوی یەڵدایە یادەی جوورام شەو. یادکردنەوە زیندوو بەرزراگرتنی بۆنەی شەوی چلە لەم هەرێمە باشووری کوردستان بە تایبەتی دوای ڕاپەڕین زستانی 1991 بۆ مێژوو لە بیرۆکەی بەڕێز خات و هێرۆ ئیبراهیم ئەحمەد بووە کە بە ناوی شەوی یەڵدا ئاهەنگسازی بۆ کراوە. پاشان بە هەوڵی دڵسۆزانەی ئەندامانی کۆمەڵی کەلەپور لە سلێمانی بە تایبەتی جوامێرەکەی سلێمانی کاکە حەمەی مەردان بە گڕوتینێکی ئاگرەکەی یارەوە کار بۆ زیندوو بەرزراگرتنی هەموو بۆنە و جەژنەکانی نەتەوەی کورد بە تایبەتی شەوی چلە کراوە. لە ساڵی 2007ەوە ئەم بۆنەیە بە نەریتی ساڵانە کراوە و جگە لە ئاگەسازی و پرۆگرامێکی کاڵا بە قەت باڵای ئەو شەوە 40 خەڵاتی ڕێزێنان و دابەشکردنی شەونامەی چلە بێ بەرامبەر. نابێت هەوڵی دڵسۆزانی خوشک و برایانی لە خۆرهەڵاتی کوردستان بەرز نەنرخێنین
کە یەکبینە کار بۆ زیندوو بەرزراگرتنی بۆ نەو جەژنەکانی نەتەوەی کورد بە تایبەتی شەوی چلەیان کردووە. پیرەمێردی نەمر لە یەکەم شەوی مانگی بەفرانبار ساڵی 1930 دەڵێت پاییزمان واڕۆی ئەم شەو چلەیە، چلە مەبەستمان شەوی چلەیە، زستانمان بۆ هات بەڵام بە برسی لە تاو برسێتی لە هیچ ناپرسی، نازانین ئەم شەو کە بەفرانبارە سپی ئەپۆشێ سبەی ئەم شارە. بە هیوای شێوێکی بەختەوەر و پڕ خۆشەویستی. زۆر سپاس بۆ مامۆستا ڕزگاری خۆشەویست. تۆ لە شەوی یەڵدادا سەرێک بدە لە دڵم، ئینجا پێت ئەڵێم کە شەوی یەڵدا درێژە یان شەوی بێتۆیی گوڵم. یەڵدا لەگەڵ تۆ چرکەیەکە و بێتۆ سەدەیەک. ئەی تاقانە یەڵدا شەوی عاشقانە، بەو چاوانە ژیان بێعی شقتاوانە وەک زیندانە. ئەی تاقانە یەڵدا شەوی عاشقانە، وەرە و مەڕۆ هەتا عمر تەواو ئەبێ و ئاوا ئەبێ ئەم ژیانە. میوانانی زۆر خۆشەویست زۆر خۆشحاڵین ئەم شەو لەگەڵتانین وەک کۆمەڵەی هونەری میلی کوردستان، کۆمەڵە بەرنامەیەکی زۆر تایبەت و زۆر ناوازە و زۆر پڕ جۆش و خرۆشمان بۆ داناون. ئەم شەو پێشکەشتانەکرێ بە بەشداری شاعیرانی خۆشەویست، هونەرمەندانی خۆشەویست وە چەند بڕگەیەک لە نمایشکردنی جلوبەرگ وە شانۆگەری. چەند بەرنامەیەکی زۆر تایبەت دانراوە پێشکەش بە هەموو ئێوەی خۆشەویست دەکرێت. زۆر سوپاسی ئامادەبوونتانەکەین بەو جۆش و خرۆشەوە کە ئامادەیتان هەیە لەم شەوە پیرۆزە، شەوی یەڵدا درێژترین شەوی ساڵ. ئێستاش بە خۆشحاڵیەوە بانگهێشتی برای شاعیر و خۆشەویستمان کاکە سامان سەنگاوی ئەکەین با بە شعرە ناوازەکەی لەگەڵمان بێت. بە چەپڵە ڕێزان با بفەرمێت. ئاخۆ ئەبێ خەمی دووریت شەوی یەڵدا چیم پێ بکە، شەوی کورتی درێژەکەت شەوی درێژ چی لێەکە. سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ هەموو لایەکتان بەخێر بێن. جێگەی خۆیەتی لێرەیە شتێکتان بیر بخەمەوە، ئەویش ئەوەیە کە شاری سلێمانی بەم بۆ نانەوە جوانە، بەم یادانەوە جوانە و داینامۆی ئەم یادانەش هەموو کاتێک هەموو ساڵێک کە هێشتوێتی سلێمانی بە زیندوی و بە جوانی بمێنێتەوە مامۆستا جەزای ساز ڕێز و سڵاومان بۆی هەیە. من بە ناوی هەمووتانەوە چەپکە گوڵی ڕێز و وەفای پێشکەشەکەم لە جیاتی ئێوەش. کاک جەزاجیان فەرموو. لە پێش ئەوینداری حەزەکەم حەقیقەتێک بڵێم لێرەدا، طبعاً بە ئیجازەی حەمەعەلی مەدهۆش. ئەو سیاسیەی کە ئەیپەرستی پەیمانی حیزبی لەگەڵ ئەبەستی، گشت درۆیەکی بەڕاست ئەبیستی،
ئەوەت لەبیر بێ ڕۆژێ لە ڕۆژان بۆ مەسلاحەتیت خاتە گریان ئەوانەی خۆیان بۆ گەلداناوە وەک خزمەتکارە هەتاکو ماوە هەموو شتی خۆی ناوەتە لاوە گەر هات و پارەی باشتری دەستکەوت بیانووی سیاسەت ئەکا بەڕێکەوت نەخەڵەتا بی باوەڕت وابێ کە سیاسیەک بۆ گەل سوتابێ بەڵێ ئەگونجێ ماوەیەک وابێ بەڵام کە تێر بوو لە پاش چەند ساڵێ ئەڵێ با میلەت بۆ خۆی بناڵێ زۆرن ئەوانەی میلەت تووشی بوون بە پارە و مەعاش لە خشتەی بردوون وایان زانی بوو لای خواوە هاتوون کەچی لەگەڵ ڕووی لێوەرچەرخانن هەر نەی هێش بڕیم و چەش بزانن پشت بە بەڵێن و پەیمان مەبەستن سیاسی زۆرن کە بێ دەربەستن هەتا سەر لەسەر میلەت ناوەستن گەر تاک تاکێ باش بمێنێتەوە بێدەسەڵاتی ئەیهێڵێتەوە بە درۆکانیان کە کەوتی تەدا و بیرچوونەوەشیان بێنەرە بەرچاو خۆت ئامادەکە بۆ کۆستی ناکاو بۆ ئەوەی کاتێ بێموچەکرای دەردت ئاسان بێ و نەکەوی دەعای ئەوەی بۆ میلەت ئەڕووتێتەوە لە تاویان ئەگری و ئەبورێتەوە بە بەردبارانیش ڕاست نابێتەوە دەستی کە وا خۆی دوورەخاتەوە بۆ مەرگی لاویش لا ناکاتەوە چەندە پێم خۆشە بەیانیان زوو پێش خۆر خۆم بدەم لە کوڵمەکانت بەیانی باش و ماچێکی گەردن دیاریم بێ لە بۆ گشت ڕۆژەکانت هەر وەکو شەونم لەسەر گوڵی ڕووت بمێنمەوە تا ئەتوێمەوە وشەی خۆشمەوی بە هەزاران جار بە خەندە و چرپە بۆت بڵێمەوە من وەکو شەماڵ بە ئاواتەوەم فێنکایی بم بۆ گەروناخت لەگەڵ خۆم بیبەم هەموو ناخۆشیت بەس گوڵی جوان بێ دیمەنی باخت خۆزگە ئەمتوانی چی شەویش هەیە پەلکە زێڕینەی شادی تیا هەڵکەم دەستی ناسکوون نەرمۆڵەت بگرم بۆ باخی جوانی گشت دنیات ببەم گەر لە لای من بی بەبێ دەربەستم وەکو یەڵدا بێ هەموو شەوی ساڵ ئەوینت لەلام بە وێنەی قەندە شیرینی ئەکا هەموو شتی تاڵ هەردەم بە هیوای ساتێکی وا بووم بت بە مەلووتکەی گشت کامەرانی خەندەی لێوانت هەمیشەیی بێ و قەت لێت ون نەبێوە بە ئاسانی ئێستا و هەمیشە هەر خۆشم ئەوەی وەک یەکەم جار و یەکەم دیدارت لە لای من هەر گوڵ و ڕێحانەی جوانە پێدەشتی وشک و پڕخۆڵ و خارت دڵم وەک گوڵ و تاجی پاشایی لەسەرت ئەنێم هەتا بمێنم قەت لێت تێر نابم گەر سەد هێندەی تر لە سیما و جوانی تۆ ڕابمێنم من عاشقی تۆ و تۆ شەمعی ڕێم بە دەبا خەڵکی شار گشت پێ بزانن هەتاکو و مێژوش بینووسێتەوە لە سایەی عەشقا دوان کامەرانن زۆر سپاس بۆیەوە سپاس بۆ مامۆستا سامان سەنگاوی بۆ ئەو هۆنراوە جوانەی هیوای سەرکەوتنی هەمیشەیی بۆ خوازین بەڕێزان و خۆشەویستان لەم شەوە ناوازەیەدا بەدەنگە ناوازەکەی کاک جەلال ئەندامانی گروپی هونەری خێزان و کۆمەڵەی هونەری میلی کوردستان نمایشێکی جوانیان لە جلوبەرگی نەریتی و کللتوری ناوچە جیاوازەکان پێشکەشەکەن ئەم جلوبەرگانە نەک هەر نوێنەرایەتی شوناسە جیاوازەکان دەکەن بەڵکو لەم ڕێگەوە ڕۆحی کللتور و مێژووی کۆنی کوردستان زیندوو ئەکەنەوە
ڕنگ و پێکاتە و دیزاینە ناوازەکانی هەر جلێک چیرۆکی شاراوەی مرۆڤ و خاکە جیاوازەکان دەگێڕنەوە. بفەرموون. سیلەباری ڕەوان هەڵی کرد بە لە کۆزان سیلەباری ڕەوان هەڵی کرد بە لە کۆزان کەزی هۆندەوە وەکبان کوڕان دەگرن بە کامەن کەزی هۆندەوە وەکبان کوڕان دەگرن بە کامەن ئەهای ئەهای بێریبان دەنێ دەنێ بێریبان دەوەرە چاوڕەشی چاو جوان سێمسێتی تۆ بووم دەوەرە بم گێرە بە سوان سێمسێتی تۆ بووم دەوەرە بم گێرە بە سوان Tabani kol babazın seni geberi şirkedin Tabani kol babazın seni geberi şirkedin Lani umar denu detin Vakvali beriyan detin Halani umar denu detin Vakvori koran detin Ahay ahay beriban Deli deli beriban Banazdak setan avran Semuseti tovum Davarabim gere baswan Semuseti tovum Davarabim gere baswan Nasıl kunarımın olun kahve nusu pis olun Nasıl kunarımın olun kahve nusu pis olun O bazın tundut olun ve muzeyi zerganda kolun O bazın tundut olun ve muzeyi zerganda kolun Ahay ahay beri ben dene dene beri ben Davara çavrası çavran Semuseti tovum davarabım gere baswan Semuseti tovum davarabım gere baswan Dabardaki rozmalan Dabinim çav kazalan Dabardaki rozmalan Dabinim çav kazalan Dolan daban batalan Kasakan gorugalan Dolan daban batalan Kasakan gorugalan Devut beni kasimna Alın bakti rasimna Devut beni kasimna Alın bakti rasimna Gelip tali zor kudum Hava basu baktimna Gelip tali zor kudum Hava
تمنى لخدا دكام لقال ماز بيتوا ليوت خويني قسيمنا خالد بغتي رسيمنا ليوت خويني قسيمنا خالد بغتي رسيمنا بنفتار زلفتهم هوا قصو بختيمنا بنفتار زلفتهم هوا شانسو بختيمنا باخي جنتا زوتي نارن زيتيدا ظلمت برخالو خطا هريك معك السويدا ساوتي لي بمولتين هلوز بندق خويدا ساوتي لي بمولتين هلوز بندق خويدا ليوت خويني قسيمنا خالد بغتي رسيمنا ليوت خويني بسيمنا خالد بغتي رسيمنا قريبتار زلفتهم هوا قصو بختيمنا قريبتار زلفتهم هوا شانسو بختيمنا نووسینی کاگرزگار محەممەد بەڕێزیان شعرێکیان بۆ ئەم شەوە نووسیوە بەڕێزیان بفەرمونون بۆ ئێرە بۆ پێشکەشکردنی شعرەکەیان هاوتا لەگەڵ ئەودا ڕۆژنامەی چلە یاخود شەونامەی چلە پێشکەش بە ئێوە دەکرێت لە شوێنی خۆتان هاوکارمان بن ڕۆژنامەکە دابش دەکرێت بە سەرتانە کاگرزگار با بفەرمێت. من تەنیا دوو جۆر پاییزم دیوە پاییزێ وشک و پاییزێ تۆفان ئەم پاییزەی تۆ چۆن پاییزیەکە پڕیە لە ئاه و ناڵین و گریان سروش پاییزە و پاییزەکەشمان ئازای ئەنامی لە خوێن هەڵکێشرا چۆن پاییزیەکە کە گەڵای درەخت خشە و هاتو چۆی نەکاتە سۆز و مۆسیقا بۆ خوا ئامان سەدامان وەک مانگەواڵی داوە لە ئاسمان لە تۆش بۆ ساتێ چاوانت مەدە لە یەخەی گریان شەوانەکەیانە کاتێک لە ساتە وەختی کازیوەی بەیاندا خۆر هەڵدێ و تێدەپەڕێ ئاگاداری مانگە کاتەوە لەو کاتەدا ئەستێرە هەموو ساڵێک ئەم کاتە خەوی لێ دەکەوێت و خۆر و مانگ ئەم عاشق و معشوقە بە یەک ناگەن و هەموو ساڵێک دووبارە و سێبارە دەبێتەوە جێژوانی مانگ و خۆر دوای عەیامی خۆشەویستی شوێنی عشقم دۆزیەوە دوای عەیامی خۆشەویستی شوێنی عشقم دۆزیەوە ئەی عاشقەکان گەر تامەزرۆن پێتان بڵێم لەکوێدایە لە جێژوانی مانگ و خۆردا وەک کازیوەی بەرەبەیان هەر لە شەوی چلەدایە هەناسەکەم دڵی عاشق میرەبانی و پاکی تایە ڕوحەنەتی عاشقەکان لە ئاسماندا پارێزراوە من پێم وایە ڕوحەنەتی گەڵای من و پەڕەی دڵی گشت عاشقەکان لەم دونیاش و لەو دنیایە لە ئامێزی خوا خۆیدایە خۆشە عیشق ئازار شکێنە عاشق و معشوق لە شەوی چلە
بۆ ڕۆحی یەکتر هەتا بەیانی دەبنە ئاوێنە دڵە پرسێ بۆ هەور و باران باوەشێ گەڵای هەڵوەری و پۆلێ چۆلەکەی بێجێوڕێ بای تیژ و سارد پارچەیەک موزیکی کەمانچە من و گوڵێکی پەمەیی دوای بەدمەستی شەوانی چلە هەر دەڕۆین و ناگەینە جێ ئازیز دڵنیام لە شەوی چلە بە یەک شاد ببین هەناسە و سۆزمان زۆر خەمڕەوێنە ڕوخساری جوانمان هەتا کۆتایی وەک بە فروخوێنە چاوەکانە مام و خۆرن بەژن و باڵات پیرە مەگرون بۆ ئەوەی تۆ ئاسوودەبی منیش بە ڕۆح لە بزەی عشقی پەمەیی شعرێکی کوردیت بۆ دەدورم زۆر بە جوانی ئاودامانی سەرپەڵەیە و زۆر تامەزرۆم تێر باڵای عشقی ببینم تەمەنی گوڵێکم ماوە نەکا لە نووری عشقی چلەدا ئەم شەو من بمرم ئەی کچی خەم من نامەوێ بمکەیتەوە بە خۆڵەمێش زامەکانی شەوی چلە هەناسەیەکی پڕ ئومێدە لەگەڵ هەندێک گوڵەماچە لە ژێر تارای عشق و جوانی لا مێزگرم ڕەنگە ئەم شەو دوایین ئاوردانەوەم بێ لە ڕۆحی پاییز دەم بە باران و لە دامێنی چاوی شینی ئاسمانەوە چون عاشقێکی خێرنەدی و من و گەڵا لەگەڵ بادا جارێکی تر بۆ سەر شەقامی هەڵوەری و تاقانەکەم ئەمش گەڵایەکی هەڵوەری و کۆپرێک لە شیعری پەمەیی لێ نووسراوە لە هەردوو دی و ئەم شەو چلێ و ئەستێرێک تا بەیانی پاسەوانی ڕۆحی عاشقە و مانجیش عاشقی هەتاوە چارە نووسی من و گەڵاش وەکو پاییز بەدەست مەینەتی عشقەوە دارزراوە ئەوەکانم کس بووە ڕوخسارە نازەنینەکەت کاڵ بووەتەوە لە ئەلبومی نێگاکانمە بارگەی خەمی خۆم ستووە وێنەی زۆری شۆخ و شەنگی باڵاکەتم هەڵگرتووە لە چلەدا لەگەڵ هەندێک گوڵەماچە چاودێرە بم بەسەر هەناسەی عشقەوە وەک عاشقێکی سەرسەخت هەناسێکی چاوەڕوانی سەوزەکەم لەسەر ڕۆخی شەقامەکان من و گەڵا یەک نارنجی لە ئاوینی مانگ و خۆردا نەشئە ئەدەین سەرەتا ماچ دوایین جاریش گۆڕینەوەی گوڵ و دڵ و توانەوە لە بەرەبەیانێکی درەنگدا لەژێر پێخەفی سروشتە بۆ هەتا هەتایی دەبین بە ڕۆح نەبینیومە نەبیستومە ماڵوێرانی لەمە زیاتر لەکوێ هەیە ساڵانێکە شەوی چلە لە توولەڕێی هەناسەوە دڵی تەکبیل لە ماچەکانی خۆرەکە مانگ مەراقی لە گوێچەمی ناڵیندایە تەنیا جارێ زەردەخەنەی سەردی لەوی ناکاتەوە دوایین شەوی پاییزدا لە چاوانما گەشت بێتەوە هەتا کۆتایی تەمەنم خەم و خەفەت لەگەڵ ڕۆحما واڵا دەبێت لە دیدی چاوەڕوانیدا هەزاران جار پەڕەی دڵە مەژاچێنێ و کانی چاومە بژێنێت مانگ و خۆریش بەویستی برۆ و برژانی تۆ لە کازیوەی بەرەبەیاندا بۆ عشق هەڵدێت دولبەرەکەم لە لام ڕوونە هەتا خوێن لە جەستەما بێت ئەم عشقەی من ئەو عشقەی تۆ تارزینیش بۆ ڕۆحی من بۆ ڕۆحی تۆ ساوا دەبێت ئیتر سوپاس بۆ گوێگرانتان زۆر سپاس بۆ قەڵەمەکەی کاگرزگار ئێستاش گروپی هونەری خێزان بە کورتشانەوەیەکی نایاب دێنە ناو دڵی شەوی هەڵداوە هەتاکو ئەوان حزوریان دەبێ خۆشەویستان ئەم شەوەمان بە گۆرانی شاد بەڕێ دەکەین بێگومان گروپەکانی هەڵپەرکێش لێرە ئامادەیە بۆیە تا کۆتایی لەگەڵ ما بمێنەوە شەوێکی پڕ شاد پێشکەش بە ئێوە دەکەین
ئەوە کوڕەکەم تۆ بۆ دایم و دەرهەم سەر بەسەر ئەم موبایلا شۆڕ کردوتەوانێ ئەیدە دوو قسەم لەگەڵاکە ئەم شەوە دوور و درێژە بەچی ئەبڕێتەوە دایگیان قسەی چی بکەم بەس نییە مەیشەیە ئەیدە سەیرێکی بکە بزانە تەقاوتەکەی باوکە ناتۆ بچم وەریگرم ئەرە وەڵا دایگیان دوای 86 ڕۆژ موچە دابەشە کرێ سپاس بۆ خۆراگریتان موچە خۆرانی عەزیز کوڕە شیرینەکەم گیان خۆزگەم بە جاران کە جاران نەها و شەوی هەڵدا بوو دانیشتین نەنکم و دایکم کۆیان نەکردینەوانێ و هەرچی خزم و کەس بوو بانگیە کرد هەمویان پیاوان لەولاوە کڵاو کڵاویانیان نەکرد و ئافرەتانیش لێرە بە قسەی خۆش دائەنیشتین ئێستا ئەم شەوە دوور و درێژە هەر من و تۆی تەنیاین ئەی خوایە زۆر شکرم نازانم چی بکەین دایگیان خەموو نەبێ برادەرێکم هەیە حەمە فەقێ بڕوا بێ کەوتە قسە کە لانسی وەرگرت تا بەیانی قسەکە حەپولکنا دڵنیا بەلەوە نایڵێ هەپی بەیازیش دابەزی ئیسە تەلەفۆنێکی بۆکەم بام شەو میوانمان بێت ئێدەوەڵا ڕۆڵە تۆزە خێراکە بۆی بکە بەخوا منەوە نەبێت تاقەتم نەبێتەوە ئەلو حەمە فەقێ گیان وریا بە دڵ نەتەقەیە حەمە فەقێ وەڵایی لەگەڵ دایکما بەتەنیاین ئەم شەوە دوور و درێژە ئەم شەوی هەڵدا حەزمان کرد لامان میوان بیت و سێ قسەی خۆشمان بۆ بکەی بەڕاستی فەرموو ئەمرکە لە خزمەتام چی لێ بۆ بکەم وەڵای حەمە فەقێ ناڵێم بیرمانە کردیت و خۆ تۆ بووی بە ئەسیارەی سیوەی باوکەکەم هەر مەجالمان نایە هەر مەجالمان نایە مەرحەبایەکی شوکەین دە بە خۆتان باسم کرد باگوونە حەکارم هەڵوەرێ بچێتە پشتیەوە دەی حەمە فەقێگیان چاوەڕێی تۆین منەمەوێ سەرێکمان لێ بێت و میوانمان بیت باشە دی باش شوە بەڕێگاوە ئیستا حالیان لەکوایت وەڵا حالێ لەسەر ستێجم کورە حەمە فەقێ بادڵم نەتەقێ بۆ خاتری خوا ئەی خۆ من مزمەعیل نیم بۆ ناوبینم حەمە فەقێ ئەوەتە السلام عليكم عليكم السلام يا خوا بخير بك فرموا قرباني بم شوني نانا عايشة نانا عايشة أي بون علي دادا عايشة نانا عايشة بلا دادا عايشة داويلي بردكم بو هوايم دل الناشة بخير بي يا أخوة كرة شيرينكم سرچاو سرسرم يا أخوة عمرو ديش بي أليسا سكورو إلا كان بو ناني سكورو ستريك وشتكاني أي الرز سكورو مكرو أوانت يا بقربانة بخوا هاكيان كردوا عوني جان برسالة جان ما خريكي كبل كاريشتي بوي أي شو كتبوا مسألة جناكو والله يا حما فقي جان لم تيك توك وفيسبوك بخوا كشيكي مغربيم دوزيوتوا نانا جان مستخفي مغربي بيستوى كبلي مغربي نبيستوى بخوا هيا إيه باشا دي فرمو من تنبوتي هنا وغيرها والله يا وين راسي به شويكي درودري جو خو نازايم شو چن شويكي بيروز ومباركة براتا لا معراجة لا أي شوي ليلة القدرة لا باشا شوي بيروز وتايبة هلواني بيت شي بيويتو حما فقيجان امشو شوي يلضايا شوي تليا يكم شوي زسانة ودرودري اشترين شوي شوكانا تقريبا سنة درجة بقد بالاي خوت إيه باشا برسالة مال أوابي وامزاني امشو قرنتي شو أخو شو الدكتاتور الرأي كدو لتا ظلم وزور وستمي برامبر ملتكي خمو نبي حما فقي رابرين نزيكا رابرين باو كيجيان بوليس او يا الله يا الله يا الله ما ترسى داي جان ما ترسى عوني جان أقل لهم فرعي أم لا وبروين بالي بارزام الصفو لك الزيكترا والله خو باشا بخوا ماما بوليس امي خدايا مبو كاكي بوليس جان
من میوانم ئەمە ساحب ماڵم بەخوا خەمووی خەتایەوە بوو کاکەی پۆلیس بۆ دایرەی چی هاتی ئەمە چی بوو کردە دایرەی چی کورە کاکەی پۆلیس نەمانزانی کاکی پۆلیس داوای لێبوردنەکەم وەڵڵی وەمانزانی ڕادوێیە بەخوا ڕاستەکەوە مانزانی ڕادوێیە دێ بە قوربانە تەواوی قسەی وا دووبارە ناکەینەوانە خجارە بێ بەسەر چاو معاشەکە جوانە گوڵم بڕۆ معاشەکە وەرگرە هیچ نییە دایجان هیچ نییە دانیشتینەوە هەرە وەڵا فەرموو نەوەڵا هەڵس هەستە بۆ حەمە فەقێ دەی فەرموو من نەمزانێ منتان بۆچی بان کرد بۆ ئەم شوێنە حەمە فەقێ من و دایکم بەتەنیا بروتمان بەشکم دوو قسەی خۆشمان بۆ بکەیت توخوا ئەمە بان کردووە شەومان لەگەڵا ڕۆژکاتەوە یا بانگە کردو بۆ مشکیلە کاکە بۆ خۆمان دانیشین زەمی خەڵکەکەین زەمی کەسوکاری یەکترەکەین بەخۆ ماشەڵڵا ئەوە نەزەم زۆر ئەوە نەخۆشە نەنەجیان بۆ خۆمان زەمی خەڵکەکەین ئەرێ تۆ لەوە زرترە بی ڕەفیقی تۆ دانیشتە شەو نوێژ دەکات بۆ ڕەمەزانە بۆ هەر ڕەمەزان نوێژ و ڕۆژ وەکرێ دایجان وازی لێ بێنە کاکە حەمە نهایەت آخر حەلم بەرێ ئێمە چی بکەین ئەم شەو نەنەجیان ئەگەر تۆ ڕازی بی بەس بەرماڵێنی لەگەڵ خۆتدا کاکە عەونی گیان لە هۆڵی تەوار بەڵێ کۆمەڵی هونەری میلی کوردستان ئیم شەو یادێکی خۆش دەکاتەوەنە گروپی هەڵپەرکێ شانۆ هاتۆزە لەو خەم و خەفەت و ناخۆشەی نەجاتمان بێ ئیم لۆ چالاکیا بەردەوامێنی یعنی وەڵی منیش ئەو تیپەم بەرگوێ کەوتووە بەخۆ بەخشتیش ئیشەکەن با بڕۆین لە هۆڵی تەوار لە هۆڵی تەوار سەرناڕۆشتەکە بێن و با بڕۆین کاکە دایجان تۆ هەڵگرە میوانانی خۆشەویست ئێستا شەچینە لای گۆرانی و هەڵپەرکێ کۆمەڵا هونەرمەندێکی خۆشەویست کە ئەم شەو لێرە ئامادەیان هەیە کاکاروانی نەی خاتووهایە محەممەدی کاکە جاسم چوسانی خالی دوکانی و هێمنی وەستاگەل و عومەر گەرمیانی و بیلال پێنجێنی و چەند هونەرمەندێکی خۆشەویستی تر یادەکە پڕشکۆکەن و چەند گروپێکی هەڵپەرکێ گروپی هەڵپەرکێی نیشتمان گروپی هەڵپەرکێی ئەستێرەکان و هەمویان یادەکە پڕقەشانکەن لە ئێستاە خاتووهایە محەممەدی لەگەڵمانە بێت بە ئەو هونەرمەندە بەڕێزە فەرمێت بەخێر بێن شەوی ئەڵداتان پیرۆز بێت نامەوێت تەنیا ببێت
دەستان خۆش ماندوو نەبن. کەناڵەکانی ڕاگەیاندن و بەڕێزانەی کە کامێرەکانیان پێ بەرچاوی میوانە ئازیزەکان نەگرن سوپاسیانەکەین. کاکاروانی نەی لێرەیە بەڕێزیان شەوەکەمان بۆ جوانتر دەکات. بەڕێزیان با بفەرمونون. ئەم شەو لە خزمەتی هەموو ئەوەی خۆشەویستم لە شەوی هەڵدا لەم شەوە جوانە لەم شەوە هونەریە سوپاسی برایانم لە کۆمەڵەی هونەری میری کوردستانەکەم زۆر بەڕێز کاک جەزا و ئەو هاوڕێ خۆشەویستانە کە هەمیشە و هەردەم لەم بۆ نەجوانانەیە خزمەت بە بینەر و بیسەری خۆشەویستەکە. ئومێدوارم کە من لێرە لەم بەرنامەی ئەم شەو گۆرانیەکتان پێشکەشەکەم و بتوانم بەدڵی هەموو لایەکتان بێ گۆرانیەکە و باشی بڵێم. هەموو لایەکتان دووبارە بەخێر بێن. زۆر دڵخۆشم ئەم شەو لە خزمەتتان. دەتمێنە سوپاس.
سپاس دەستشتاوتان خۆش من زۆر کاتتان ناگرم لەبەروی پرۆگرام و بەرنامەی زۆر جوانتر و گۆرانی بێژی زۆر لێرە هەیە ئەمشەو یانەوێ پرۆگرامەکە بۆ جوانتر بکەن من سپاستان دەکەم کە گوێتان لێگرتم سپاس بە ئەو دوو مۆزیسانە زۆر جوانە دەستوشاوی ڕێخەرانی ئەم پرۆگرام و جارێکە کۆمەڵی هونەری میلی کوردستان خۆش بێ سپاس بۆ هەموو لایەتە دوارە بەخێر قەدرگران کاک کاروانی نەی ئێستاش لە دڵی شارە سوورەوە بە نمایش و هەڵپەڕکێ و گۆرانی دێتە خزمەت ئێوەی خۆشەویست کاکە جاسم چوچانی
شنو خبر يا ولا داير النظانة شنو خبر يا ولا داير عزيز ومن كنا جدوري بابا داير عزيز ومن كنا جدوري بابا يا شكياوة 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 شيشة كايناتما شكياوة شكياوة شيشة كايناتما تو ملامة ترياوة ما كرا غيبتما تو ملامة ترياوة ما كرا غيبتما الله باطل الله كما صار داي بارجينم كردانا داي چوار دورو دویم پرچینم کردن داي چوار دورو دویم اشکازان نوزو داي باخو گلیم اشکازان نوزو داي باخو گلیم داي بابا داي کچیا کسورا داي بابا داي کچیا کسورا ما شاء الله احمد يا جي لەم بۆنە تایبەتەدا هونەرماندان کۆمەڵێک گۆرانی تایبەتیان ئامادە کردووە کەمێکی تر خالی دوکانی و ئاماژ دەربەنی یادەکەمان بۆ چوانتر دەکەن بە ڕێزیان با بفەرمۆن بێگومان بە گروپی هەڵپەڕکیەکانەوە.
كمالي بيرانم هيدا كمالي بيرانم يا بجي شكر دابر ورش لعناية جار شكر دابر ورش لعناية كيف ويدوري بي وكبر هدايا كيف ويدوري بي وكبر هدايا وي شيرين وخانم هاتي وباوانم هات شيرين وخانم هاتي وباوانم شبيب دزيديتوا خوبك بميوانم او رنقد بوشي سندا داك مالي بيرانم اي داك مالي بيرانم سرشان وزينقيان وزينقيان ابربوا ليدو سكان زينقيان وزينقيان فكري من درك لقيان وزينقيان وزينقيان باورنا كم سكان زينقيان وزينقيان زينقيان شاوي شاوم زينب زينب قلتهم شاوي شاوم زينب زينب سرتو زورياني داو زينب زينب سرتو زورياني داو زينب من بارنبهم للسرشان وزينب وزينب من بارنبهم للسرشان وزينب وزينب قصايد وكبير لقيان وزينب وزينب قصايد وكبير لقيان وزينب وزينب هاي دروا دروا لنجدك زينب زينب دروا دروا لنجدك زينب زينب بيني مما يعارض لك زينب زينب نخوش بيخوا في فرخك زينب زينب هي صندك يا زينب وزينب يا وهرم كوت دريا يا زينب وزينب هرشندك فكر ورا يا زينب وزينب وهرم كوت دريا يا زينب وزينب وصاد خواز مندرنا يا زينب وزينب وصاد خواز مندرنا يا زينب وزينب مرحبا قربان دبم شاوي شاوم زينب زينب قربان دبم شاوي شاوم زينب زينب دسرتو زورياني داو زينب زينب دسرتو زورياني داو زينب زينب ومزاني خلاص كراو زينب زينب ومزاني خلاص كراو زينب زينب هاي لداخي توصرف من رشبوش وي زينب وزينب همو داخد وقبا ديك دنوشم وزينب وزينب همو داخد وقبا ديك دنوشم وزينب وزينب
دەی ئەو چاوە کەڵای هەی ماس فرۆشەکەی ڕێگەی عەلیامادێ ماس فرۆشەکەی ڕێگەی عەلیامادێ ئەگەر نەمردم وەڵا هەر دێ بە وەلادێ هەر دێ بە وەلادێ والله واسم اليدين هر دوسي اقريم واسم اليدين ماس فلوشكي ريقي علي ابادي ماس فلوشكي ريقي علي ابادي ابو شريبي والله هردي مولادي هردي مولادي دەستان خۆش بێ و دەستان ساغ بێ دەست و چاوی مولیاکتان خۆش بێ هیوادارین لە کاتمان نەگرت بێتن لە کەمە کورتیمان مادوو نەبن دەستیان خۆش بێ شەوەکەمان جوانتر دەبێ بە هاتنی هێمنی وەستاگەل بیلال پێنجوێنی لەگەڵ گروپی هەڵپەڕکەی سلێمانی
جرقم خزان دادلا خزان دكوشكو مال من زلم خزان دشاوم خزان دناوة خزان دواد ليم جان فرلزو خاوة خزان دهمو اندامي جسام خزان دشيعرو والله والسلام خاكو والله تعالى قصاد لا ظلم لا دونك يزول أزاني شنل بيركم أيامان أيامان أيش هاي هاي وش ماما يلا لا وجهان أولا أولا يلا محمد جان بسارة أواي دل سوزا دتخوات الأجيال دجيج ياراني دجين تزار كير روجي روناكي من جان بشميتار هيلا وجانا بركة يلاكم لا يسوي شوفني باوانم بركة يلاكم لا يسوي شوفني بركة يلاكم حكيم ولا بيلقى درد دارشو برلا وجلا برخو يلاكم لا وجلا برخو يلاكم تايس وجبوي وجلاكم تايس وجبوانم وجلا هاي مشي جماعة والله
داوە بۆ مەزنونەکەی دەتخوا دڵە ژیان پێی بەستامە دەردی بێدەرمانە شەو زوڵمەتی زولفت لەسەر ڕووتە لە ڕۆژ میوانە شەو دوێ شکر مەردانە من ڕێم بردە ناو زولفی ڕەشی تا بزانن خەڵکی موڵکی دڵ قەڵای مێردانە شەو هەر لە مەغریب تا بەیانی بێ و چاند دێت و دەچێ هەر لە دوی خورشیدی خاوەر وێڵ و سەرگەردانە شەو کوێر و نابینایە ئێستا ئەو لە داخی ڕۆژی ڕوت بۆیە ڕەشپۆش و فەقیر و مات و بەستەزمانە شەو قەدری شەو چا بگرە چاوم شەمع و پەروانە دەڵێن سۆز و گریەی شەمع هەر شەو سووتنی پەروانە شەو عاشق و مەعشوق لە ڕۆژدا خۆ دەپارێزن لە خەڵک گەر پەنای چاکت دەوێ بۆ ئەو دووە بڕوانە شەو خۆشەویستان دەست دەکەین بە دابەشکردنی خەڵاتی ڕێزلێنان بەڵام دوا بە دوای خەڵاتی ڕێزلێنان گۆرانیمان ماوە بۆ ئێوەی ئازیز بێگومان هەڵپەڕکێیە گۆرانی شادمانە بێت ئاکۆ جێگیری سەرۆکی شارەوانی سلێمانی بە ڕێزیان لێرن بفەرمێت بۆ پێدانی خەڵاتی ڕێزلێنان بۆ هەڤاڵ عەباس فەتاح بەڕێزیان لێرە ئامادەیان نییە نوێنەری لێرەیە مامۆستا سەلام بفەرمێت بۆ وەرگرتنی خەڵاتی ڕێزلێنان خەڵاتەکانیان بەرێ یەکەیەکە
دەستەکانت خۆش بێ زۆر سپاس. خەڵاتی ڕێزلێنان بۆ کۆمەڵەی هونەری بۆ کۆمەڵەی کەلەپور و فۆلکلۆری کورد. کاک دیاری باڵەبان خەڵاتەکان پێشکەش دەکا با بفەرمون. دەستان خۆش بێت پیرۆزە. خەڵاتی ڕێزلێنان بۆ فرانسیس داوت پێشکەش دەکرێت لەلایەن کاک جەزای سازەوە هەردووکیان با بفەرمون. بۆ مامۆستا فرانسیس